be a big boy. I'm just a kid who's four. Each day I grow some more. I like exploring. I'm Caillou. So many things to do. Each day is something new. I'll share them with you. I'm Caillou. My world is turning, changing each day. With mommy and daddy, I'm finding my way. Growing up is not so tough, except when I've had enough. There's lots of fun stuff. I'm Caillou, Caillou, Caillou. I'm Caillou. That's me. کایۆ و بلدۆزەرەکە. سەیری ئەو ئۆتۆمبێلە گەورەیە چووە ئەوێوە ئەوە چی تیایە دایکە؟ یەک چرکەیکە بۆمان دەرەکەوێ لە پەرژینەکە کونێکی تێ ئەتوانین لێیەوە سەیر بکەین. نایبینم هەڵمگرە دەدەی هەڵمگرە دایکە. تکایە؟ تکایە دایکە. واو! بڵدۆزەر! کایۆ سەرسام بوو بەو بلدۆزەرە بەهێزە. دیارە زۆر بەهێزە بۆیە ئەتوانی ئەو هەموو خۆڵە لابەرێت. دایکە کە منیش گەورە بم بلدۆزەرێکی گەورە لێ ئەخورم ئەی چۆن ئەوە. ئەو کاتە منیش ئەتوام لە کونی پەرژینەکەوە سەیرت بکەم وا نییە کایۆ سەیرت ئەکەم با بڕۆینەوە ئێستا. کایۆ نەیەویست بڕوات. نا دایکە حەزەکەم تۆزێک تریش سەیری بکەم دەدی. باشە کایۆ قایشەکەو ببەستە وا فڕۆکەکە هەڵبنیشێتەوە. ون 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 من فڕۆکەی بلدۆزەر لێ ئەخوڕم. هەورەکانی پێ لابەی. چاوەڕێم کە کاک بلدۆزەر چاوەڕێم کە. چۆنی کایۆ؟ من کایۆ نیم من بلدۆزەرم. کایۆ بۆی دەرکەوت چۆن چۆنی ئەتوانێ خۆی بکا بە بلدۆزەرێکی ڕاستەقینە. هێی! هێی ڕۆزی، سەیرکە کایۆ بووە بلدۆزەر. بلدۆزەر! کایۆ وا خۆی لێ بوو بە بلدۆزەر هیچی تری بیر نەمابوو. سەیرکە کایۆ! کایۆ وای زانی ڕۆزیش حەزی لە یاری بلدۆزەر هەیە. کایۆ نەیزانی ڕۆزی تەنیا مەبەستی ئەوەیە باڵەخانە جوانەکەی پیشان بات. نا کایۆ! سەیرکە ڕۆزی، بلدۆزەرەکان شتیش دروست دەکەن. بڕڕڕڕ. ئەوەنەی پێ نەچوو ڕۆزی دەستی کردەوە بە دروستکردنی باڵەخانەکەی و کایۆی بلدۆزەریش بۆ شتێکی تر ئەگەڕا بیکات. سوپاس، ئەچم بۆ حەوشە گەڵاکان بماڵم. ئەمەوێ بلدۆزەرێکیش یارمەتیم بات. حەزەکەی بێی؟ بەڵێ! کارێک بۆ بلدۆزەرەکە پەیا بوو، کایۆ زۆر دڵخۆش بوو، پەلەی بوو زووتر دەست پێ بکات. ئافەرین کایۆ! سپاس! واو لەوە چێونەتان نەمابێ. کایۆ شادومان بوو، ئەمە باشترین ئیش بوو بۆ بلدۆزەرەکە. ئیشەکەش کەم نەبوو. کایۆی ئاگرکوژێنەوە. گیلبەرت بوەستەرە سەرم. ئەو دەنگە گەورەیە چی بوو؟ کایۆ ئەیویست بزانێ. باوکە ئێرە زۆر بوونی ناخۆشە. ئەزانم، نانەکەم سووتاوە و ئامێری ئاگرکوژانەوەکەی خستۆتە کار. مەسەلەی ئاگر کایۆ ئەترسان. بۆیە کایۆ نیگەران بوو. ئاگر؟ خۆشبەختانە ئاگرێکی بچووک بوو، ئێستا کوژاوەتەوە. هم، وابزانم پێویستە دایە ڕۆزی بهێنین و نمایشی ئاگرکەوتنەوە ئەنجام بەین. بۆ ئەوەی فێر بن ئەگەر جارێکی تر گوێمان لە دەنگی ئامێری ئاگرەکە بوو ئەبێ چی بکەین. نمایشی ئاگرکەوتنەوە شتێکی سەرنجڕاکێشی گرنگ بوو. ئەچم دایە ڕۆزی ئەهێنم باشە؟ کایۆ ئەیزانی پیاوانی ئاگرکوژێنەوە لە کاتی ئاگرکەوتنەوە یەن بۆ یارمەتی. گیلبەرت من ئاگرکوژێنەرەوەم. بگەڕێرەوە. زۆر باشە نمایشێکی ئاگرەکەوتنەوە ئەنجام بین یەکەم شت پێویستە جارێکی تر گوێ لە دەنگی ئامێرەکە بگرین بۆی بیناسینەوە زۆر چاکە. ئەمەوێ من بیکەم تکایە ددی. باوکی وتی هەر کە گوێمان لە دەنگی ئامێرەکە بوو یەکەم شت ئەبێ بە زووترین کات لە ماڵەکە بچینە دەرێ. ئێستا تێگەشتن؟ ئامادەن هەمووتان؟ با بچینە دەرێ وەرە گیلبەرت خێرا وەرە. زۆر باشە ئێوە نابێ بیرتان چێ هەر کە ئاگر کەوتەوە ئەبێ بێنە دەرێ و نەچنەوە ژوورێ ئەبێ وا بکەن ئەگینا ڕاستە. سووتێن. باشە ئنجا سەیرەکەین بزانین هەمووان هاتوونەتە دەرەوە یان نا پاشان لە ماڵە دراوسێکەوە تەلەفۆن بۆ بنکەی ئاگرکوژانەوە ئەکەین. کایۆ بڕیاریا خۆی بکات بە پیاوی ئاگرکوژێنەوەی کە یە بۆ یارمەتییانیان. کایۆ وا خۆی دەرخست کە گوڵەکان ئاگریان گرتووە. زۆری حەز لە یاری ئاگرکوژانەوە بوو. سەیرکە من پیاوی ئاگر کوژێنەرەوەم. ئاگر کوژێنەرەوەیەکی زۆر چاکیشی سەیرکە ئاوەکە ئەچێ بۆ کوێ کاک ئاگر کوژێنەرەوە. کایۆ و خێزانەکەی یەکەم نمایشی ئاگرکوژانەوەیان ئەنجامیا. کایۆی کاتڕاگر. ئێستا ئەتوانم چیم بۆ سەیرانەکە دایکە؟ ئێستا بەڵام هێشتا کاتی نانی نیۆڕۆ ناتوە کاتی نانی نیۆڕۆیە هەر کە جلەکان تەواو کرد کاتی نانی نیۆڕۆیە کایۆ ئەیویست خێرا ئەو ڕۆژە بڕوا بۆ سەیرانەکە لەوە تێناگەیشت دایکی بۆچی ئەڵێ جارێ بوەستە. باوکە جلەکانت تەواو کرد؟ نەخێر، بەڵام پێویستە هەنێ کات ڕاگری. یانی چی کات ڕاگری؟ ئەزانی هەنێ جار وا دەرەکەوێ کات زۆر بە هێواشی تێپەڕێ. هی منە؟ بەڵێ. چاوت لێیە؟ قۆپچەیەکی کەمە. دانەیەکی تازە ئەدۆزینەوە بۆ سەیرانەکە و چاکەتەکە و ئامادە ئەبێ. وتت سەیرانە، کاتی نانی نیوەڕۆ هاتوو دایکە؟ نەخێر کایۆ گیان هێشتا ماویەتی. باوکە! کایۆ، نەمزانی لێرەی. تەواو بوویت باوکە، ئەتوانین بڕۆین؟ ئەزانی هەنێ جار وا دەرەکەوێ کات زۆر بە هێواشی تێپەڕێ. وانییە؟ زۆر هێواشە. هێی، حەزەکەی ببی بە کات ڕاگر؟ حەزەکەی تۆ پێمان بڵێ کەی کاتی ڕۆیشتنە؟ بەڕاست؟ من شتەکەیم هەیە. کە میلە گەورەکە و میلە بچووکەکە هەردووکیان چوونە سەر ژمارە دوانزەکە کاتی نان خواردنی نیوەڕۆیە ئینجا کاتژمێرەکە ئەخەمە سەر زەنگ بۆ ئەوەی کە کاتی نان خواردنەکە زەنگ لێ با ڕێک بەم شێوەیە. سپاس باوکە. کایۆ کاتێکی زۆر خۆشی بەم کاتژمێرە زەنگدارەوە بەسەر برد. زۆری شانازی بەم کاری کات ڕاگرتنەوە کرد. هێشتا کاتی نەهاتووە. هەروە منیش. ڕۆزی. بابە کاتژمێرەکە یابوو بەم. نەی ئەویست ڕۆزی یاری پێ بکات. کاتژمێرەکەم! ڕۆزی تۆ بردووتە؟ نا! کایۆ بڕوای ناکرد. کاتژمێری کات ڕاگرتنەکەی ون ببوو. کاتژمێری کات ڕاگرتنەکەم دیار نەماوە. تۆ زانی کاتژمێرەکە لە کوێیە ڕۆزی؟ نا. ئەبێ هەر لەم ناوەیا بێ. با سەیرکەین. کایۆ کاتژمێرەکەی ون بووە. لێرەیا نییە. تۆ بڵێ لێرە بێ؟ هەوڵ بە دڵخۆش بی کایۆ سەیرانێکی خۆش ئەکەین دوایش کاتژمێرەکە دۆزینەوە. نەخێر نامەوێ بڕۆم بۆ سەیران من کاتژمێری کات ڕاگرتنەکەم ئەوێت کاتژمێرەکەم. کاتی نانی نیوەڕۆیە ئێستا ئەتوانین بچین بۆ سەیران. ئەوە منم کایۆ چوار ساڵم یەک دنیا شت ئەتوانم بیکەم ئەتوانم لەگەڵ بابا شت دروست کەم ئەتوانم ورچە چاک بکەمەوە تەنانەت چیرۆکیش بۆ دایە گەورەم خوێنمەوە بەڵام لە هەمووی زیاتر شارەزایی ئەوەم کاتی خۆش بەسەر بەرم. فیلەکان. ئاژەڵێکی گەورەیە بەڕاستی زۆر گەورەیە ڕۆزی گەورەیە بەقەدەر داینەسوڕێک ئەبێ پێی ئەڵێن فیل ئۆ ئەمڕۆ لە باخچەی ئاژەڵان فیلی شەبینین. من فیلم زۆر خۆش ئەوێ دایکە. با خۆمان ئامادەکەین لەو سەریشەوە کە هاتینەوە ئەچین بە شوێن بابایا. کایۆ زۆر دڵخۆش بووی ئەچم بۆ باخچەی ئاژەڵان ئەیوست هەرچیەک لەبارەی فیلەوە ئەزانێ بە ڕۆزی بڵێ زۆری حەز لە فیل بوو. لەوە چوو هەموو ئاژەڵەکان لە یەک کاتدا قسە بکەن. ئەوە چی بووە؟ لەوانەیە منیش بیزانم سەرەداوێکیشتان ئێمەیە پەڕی پێوەیە. باڵندەیە؟ بەڵێ توتییە. کایۆ توتیەکەی زۆر بەلاوە جوان بوو بەڵام مێشکی هەر لای بینینی فیلەکان بوو. فیلەکان! ئەبێ بە کام لایەیا بڕۆین؟ لێرەوە. ڕاستە ئەم ڕێگایەیە. مەیموون! خۆشتەوێن؟ مەیموونەکان زۆر پێکەنیناوی بوون، بەڵام کایۆ ئەویست بچێت سەیری فیلە گەورەکان بکات. سەیرکە ئەوە چییە؟ ئەوە ئەسپی ئاوییە. ئەسپە ئاویەکە زۆر سەرنجڕاکێش بوو، چونکە ئاژەڵێکی زەبەلاح بوو. واو زۆر گەورەیە بەڵام فیل لەمیش گەورەترە دایکە با بڕۆین. حەزەکەی بیتە کۆڵم بۆیە جوان سەیری فیلەکان بکەی؟ کایۆ بڕوای بە چاوی خۆی ناکرد. دواجار فیلەکانی بینی و زۆر زۆر دڵخۆش بوو. فیلەکان! کایۆ ماوەکی زۆر بە وردی سەیری فیلەکانی کرد. کایۆ وایەزانی هەرگیز گیانلەبەری لەمانە گەورەتری نەدیوە. زۆر گەورەن! تۆش خۆشت ئەوێن ڕۆزی؟ ئەوە فیلێکی بەبێ لەگەڵ فیلێکی باوکە. زۆر بەهێزە دایکە بەبەکەش نەخوا. فیلە باوکەکە هاتە نزیکەوە سیرکە. ئاخۆشوە.